دو یەکێتی نیشتیمانی کوردستان یەکێتیەکانی چەمچەماڵ بەڵێنی خۆیان دووپات کردەوە بۆ پشتگیری و پشتیوانیکردنی لیستی 102 یەکێتی نیشتیمانی کوردستان. لە دوا ڕۆژی بانگەشەی هەڵبژاردن و کۆتا ڕۆژی هەفتەی وەفا بۆ سەرۆک مامجەلال، وەستا ڕەسوڵ و ئاڵا تاڵەبانی ئەندامانی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و ڕێبوار عومەر سەرپەرشتیاری مەڵبەندی چەمچەماڵ و شێخ سالح و گەشەدارا کاندیدانی لیستی ژمارە 102 یەکێتی نیشتیمانی کوردستان بازاڕی چەمچەماڵیان بەسەر کردەوە و بەرنامەی لیستی 102یان بۆ پیشەوەران و کاسبکاران ڕوکردنەوە و بەڵێنیاندا بەرگری لە مافی ڕەوای کرێکاران و کاسبکاران بکەن. پەیامی لیستەکەمان هەمان پەیامەکە وتومانە ئەیبێنەوە بردوشمانەتەوە. داوام لە خەڵکی قەزای چەمچەماڵ و دەوروبەری هەیە بەدڵێکی گەورەوە لە 21 مانگا سەر لە بەیانیەکەی بەرەو سەر سندوقی دەنگدان بڕۆن و ئەو دەرودراوسیانی خۆشیان لەگەڵ خۆیان ئابەر. لە هەفتەی وەفادا دڵنیای هەموو لایەک دەکەینەوە، دڵنیای هەموو لایەک دەکەینەوە کە لەم هەڵبژاردنە دڵی جەنابی مامجەلال خۆشەکەین بەبردنەوەمان، بە سەرکەوتنی لیستەکەمان، بە زۆرینەی هێنانی دەنگەکان بۆ لیستی 102 دڵی جەنابی مامجەلال خۆشەکەین و دەسەونزاش ڕاوەستاوین خەڵکی چەمچەماڵ لە هەموو کۆڕوکۆبوونەوەکانە ئەمەیان بۆ من تاکید کردۆتەوە، دەستیان بۆ ئاسمان بەرز کردۆتەوە بە تایبەتی خوشکانمان ژنان کە ئەم بەیانیەش بە سەرپەرشتی خات و ئاڵا تاڵەبانی لە بۆبوونەوەیکی گەورە چوونە سەر قەبری ئەنفالەکانش داوای نزایان بۆ جەنابی مامجەلال کردووە. هیوامان وایە وەفادار بین بۆی و لەسەر ئەو وەفایە بەردەوامە بین، لە داهاتووشا کاندیدەکانمان پابەند دەکەین بۆ وەفای مامجەلالەوە. پەیاممان پاراستنی ئاشتی و خۆشی و ئارامیە داواکاری لە کۆمەڵانی خەڵکی ناوچەکە بە جۆش و خرۆشێکی پڕ لە مەسئولیتەوە بێنە سەر سندوقەکانی دەنگدان و دەنگ بدەن بە لیستی 102 کە لیستی یەکێتی نیشتیمانی کوردستان و لیستی ڕووباری خوێنە. داواکارین ئەمنیەتی شارەکە لەلایەن هێزە ئەمنیەکانەوە بەباشی بپارێزرێ و ئەو پەڕی جهد بکرێ بۆ ئەوەی هیچ کار و کێشە و نائارامیەک ڕوو نەدات. پەیامی من بۆ خەڵکی خۆشەویستی شاری چەمچەماڵ ئەوەیە، چۆن ئەو خەڵکە قوربانی دەرە کە پێشتر پشتیوانی یەکێتی نیشتیمانی کوردستان بوون لە بەرەو پێشبردنی شۆشەکەی و سەرخستنی شۆشەکەی، ئەمجارەش بە دەنگە سۆزەکانیان سندوقەکانی دەنگدان پڕ بکەنەوە و لیستەکەی مامەگیان بۆ ئەوەی ئەو ئەمانەتی کە بە مۆقەت بۆی بەجێهێشتووین بە سەرکەوتی بیەینەوە دەستی و پشتیوانی بین لە هەموو کاتێکە. هەر ئەمڕۆ 102 ژنی سنووری قەزای چەمچەماڵ و شۆڕش بە سەرپەرشتی ئاڵا تاڵەبانی و گەشەدارا حەفید سەردانی مۆنومێنتی ئەنفالیان کرد و وەک وەفایەک بۆ شەهیدانی مەرگەساتی ئەنفال و وەک ئاماژەیەک بۆ لیستی 102 یەکێتی 102 گوڵیان لەسەر مەزاری شەهیدان دانا. دەنگ بر بۆ 102 تاوەکو خوێنی شەهیدان و خوێنی باوکمان و خوێنی مام و خاڵ و کەسوکارەکانمان بە خەسار نەڕوات. هەر 102 بەدیهێنەری ئاواتەکانی گەنجان هیوادارم لە هەمووتان داواتان لێ ئەکەم، من لێرەوە وەکو مناڵێکی ئەنفال داواتان لێ ئەکەم دەنگ بر بە 102 بۆ بەدیهێنانی ئاواتەکانمان و تاوەکو ڕوحی شەهید و ئەنفالەکانمان سەربەرز و سەرفراز بێ. سەربەرزی بۆ ماما، سەرکەوت و ماما، تەمەندرێژی بۆ ماما. لە ڕۆژی هەفتەی وەفا بۆ مامجەلال ئەمڕۆ وەکو کەسوکاری شەهیدان و ئەنفالکراوان 102 گوڵمان هێنا، وەکو وەفایەک بۆ خوێنی شەهیدەکانمان لەسەر گۆڕی ئەنفالکراوان دامانا و لێرەوە تەمەنا ئەکەم هەموو گەنجان و هەموو کەسوکاری شەهیدان و ئەنفالکراوان دەنگ بن بە لیستی 102 لەبەر ئەوەی لیستی ئەوانە لیستی خوێنی شەهیدانە ئیشەڵا سەرکەوتوو ئەبێت و مامەکانش بە تەندروستییەکی باشەوە گەڕێتەوە ناومان. لە مەملەکەتی ئەنفالەوە کەسوکاری شەهیدان بڕیاریاندا دەنگ بە لیستی 102 یەکێتی بدەن و بە هەمان ڕۆحی پێشمەرگایەتی و قوربانیدانی جارانەوە لیستی سەوزی یەکێتی سەر بخەن. یەکێتی منبەری ئازاد و ڕادەربڕینە، پێکەوەین لە دەنگداندا، هاوبەشین لە بڕیاردا.